بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب. لە موقەدیمەی بووین کە باسی بسم الله الرحمن الرحیم مان کرد، هەروەها گەیش بووینە أما بعد فإن الاشتغال بالعلم من أفضل الطاعات، کە ئەوشمان ڕوون کردەوە کە لەبەر سێ کە ئیمامی نەوەوی دەرێ من أفضل الطاعات. وەکو دیار بوو گوتم قەولێکی ئیمامی شافعی هەیە دەرێ طلب العلم أفضل من النافلة، طلب العلم باشترە لە چێ؟ لە نافلە. یعنی ئەگەر بێت و مقارنەیەک بینی ئەو دوو نافلە و بینی طلب علم بکەین، طلب علم چاکترە ئینسان خۆی پێ مەشغوڵ بە. وأولى ما أنفقت فيه نفائس الأوقات، چاکترین شتیشە و ئەولا باشترین شت کە ئینسان تەمەنی خۆی لێ سەرف بکە، هەروەها ئەو وەقت کە نەفائس الأوقاتی، نەفائس الأوقاتی هەموو وەختێک نەفیسە، هەموو وەختێک کە خوای پەروەردگار دایتە ئینسانی چییە؟ کە گەوهەرە، کە گەوهەرە. کەواتە ئەو کاتە بەڵام لەگە مەبەستی چیە نەفائس الأوقاتی؟ کاتێک ئینسان لە فەراغە، کاتێک ئینسان لە صحەتە، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب، کە کاتێک مەبەستی صحەت و کە فەراغە، کە ئینسان ئەو کاتە گەوهەرانە چیە لە چی سەرفکە؟ باشترینشی لە بۆی سەرفکە کە بۆ ئەوەی ما أنفقت نەفەقە لە شتێک بەکاردرێ ئەگەر بێت و شتەکە شتی چاک، پارە سەرفکردن ئەگەر بێت و لە شتی چاک و پێدرێن نەفەقەم کردیە، بەڵام ئەگەر بێت و لە شتی خراپ سەرفکەی بریتە ضيعت، بریتە چم لێ کردیە؟ بە فیڕۆمدا، بە فیڕۆمدا. بۆیە لێرە باسی ئەنفەقتو لەبەرەوەی لە تەڵەبی علم سەرف دەکەن. کەواتە وەکو دیار بوو چەندە ئاەت و حەدیث و ئەو بابەتانە هینامانەوە لەسەر گرنگی چ؟ لەسەر گرنگی طلب العلم. بەڵام گوتمان طلب العلمیش ئەگەر بێت و ئیخلاصی تێدا نەبی لەسەر قەرزار دەبیەوە. ئەگەر بێت و طلب العلم ابتغاء وجه ابتغاء وجه الله نەبی، کەسەکە چییە؟ خاصة مەسەلەی علومی شەرعی کە علومێکە ئێستا خاصة لەو دنیاە کابرا گەر بێت و پرۆفیسۆرش بی لە شەریعی ئیسلامی مەکانەتێکی وە نییە لە دەوڵەت. یعنی بێ وەڵای کاکە پۆستێکی دەنێ ئەو بابەتە. کەواتە زیاتر مەبەستەکە چیە؟ نەبی ئینسان زیاتر مەبەستەکەی چی؟ مەبەستەکە ابتغاء وجه الله بی. ئەگەر بێت ابتغاء وجه الله نەبی، ئەجە هەر نیەتێکی هەبی، مەبەستی سوڵتەی بەدەست بینی، مەبەستی وەجاهەت بەدەست بینی، مەبەستی جەماوەرێک بەدەست بینی، مەبەستەکەەوەی بی پێی برێن کاکە عالمە، مەبەستەکەەوەی بی پێی بێ مناقەشەی خەڵکی بکە. کۆمەڵە کەسێکمان هەیە، کۆمەڵە گەنجێکمان هەیە ئێستا کە بەس خۆی فێری علم دەکە لەوەی مناقەشەی فلان و فلان بکە. ئەو بابەتە. بەڵام ئەگەر بێت تو برێ کاکە وەڵای خۆم فێری علم دەکەم لە بۆ ئەوەی پارێزگاری لە عەقیدەی موسڵمانان بکەم، بەرەنگاری مولحیدان نەبمەوە، ئەوە شتێکی ڕوون و ئاشکرا. بەڵام تەنها لە بۆ ئەوەی بێ کاکە مناقەشەی موسڵمانان بکەی، تەنها لە بۆی علم فێر مناقەشەی فلان و فلانی بکەی، ئەو لەو کاتێک ئەو علمە بەڕاستی پێویستە چی بکەی؟ پێویستە پێداچوونەوەی خۆتە کە علمەکە لە بۆ ئەوەیە ابتغاء وجه الله، کە ابتغاء وجه الله بی دەبی بە شێوەیەک لە شێوەکان بە شێوەیەکی مەشروعیش چییە بەکاربینی. باش، وقد أكثر أصحابنا، ئاگادار بە لێرە ئیمامی نەوەوی دەڵێ وقد أكثر أصحابنا، ئەصحاب لە مەذهەبی شافعی ئێستاکە بە چێ دەوترێ سەحابە؟ لە ئەوەکانی لەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم ژیانە، پێغەمبەریان دیتیە، هەروەها ماوەیەک حەدیث لەگەری ژیان و ئیمانیشیان چیە بهینە. لێرە ئەصحاب ئەوە نییە، وقد أكثر أصحابنا لێرە مەبەستی ئەو کەسانەیە کە لەسەر مەذهەبی شافعینە، علەمای مەذهەبی شافعی کە نەسرەتی مەذهەبی شافعیاندایە، ئینجا لەسەر دەمی شافعی ژیابن یان لە دوای شافعی شابن، هەمویان پێ دەوترێ چ؟ ئەصحابنا. بۆیە کاتێک لە مەذهەبی کە لە کتێبێک لە کتێبەکان دەرێ قال أصحابنا یعنی علماؤنا، مەبەستی ئەوە نییە مەبەستی ئیمامی موزەنی بی یا ئیمامی مرادی بی، باشە مەبەستی یان طلبەیەکی تریشمان هەبوو ناوی چ بوو؟ دەی ئیمامی موزەنی لەگەر ڕەبیع و لەگەر چێ دیج بوو؟ الویطی. لەگەر ئەو سیانە برین کاکە ئەصحابون، ئەو سیانە صحبەتیان لە صحبەی هات بی. کە ئەو کەسانەوی کە سوحبەتی ئیمامی شافعین لێرە ئەصحابونا هەر کەسێ لەسەر مەزهەبی ئیمامی شافعی علەمایەک لەسەر مەزهەبی شافعی بی نەسرەتی مەزهەبی شافعی دابی ئێستا ئیمامی نەوەوی بە چ دادەندرێ؟ بە صاحب. هەروەها ئیمامی ڕافعی بە چ دادەندرێ؟ بە صاحب دادەندرێ. ئیمامی غەزالی بە چ دادەندرێ؟ بە صاحب دادەندرێ. ئیمامی جوێنیش بە هەمان شێوە، ئیمامی موزەنیش بە هەمان شێوە. کەواتە وقد أكثر أصحابنا رحمهم الله من التصنيف، يعني وقد أكثر علماؤنا من الشافعية رحمه الله من التصنيف. دیارە تصنیف لە صنفەی هاتیە کاتێک دێ تۆ شتێک پۆلین دەکەی، یعنی دەکەی بە شێوەیەک چیە ئێستاکە کاتێک دەچی کتێبی فقه دەخوێنیەوە، کتابی طهارە، کتابی صلاة، کتابی طهارە، دوای کتابی صلاة دێ نازم کتاب ئەو پێ دێنە تصنیف، یعنی چیە؟ لەبەر ئەوەی ئەو بابە لەگەر ئەو بابە چیە جیاوازە، ئەوە پێ درێن چی؟ تصنیف. ها کاتێک ئیش دەرێن مامۆستا وەڵاهی کاکە تەڵەبەکانم لە بۆ جیاواز کەوە، لەسەر چ ئەساسە چی؟ دەرێ لەسەر ئەساس چیانیان زیرەکە و چیهانیان وەڵاهی مستەوای کەمە و لەسەر ئەساسی دەرەجە لۆم تصنیف کەوە پێ درێن تصنیف. کاتێک لۆ کتابیش پێن عین تەلیف، تەلیفیش پێ درێن تصنیف، لەبەر ئەوەی تو شتەکان چ لێ دەکەی؟ لەسەر ئەساسی جاروێ دەکەی کتاب، کتابی یەکەم، کتابی دووەم، کتابی طهارە، کتابی صلاة، کتابی زەکات، ئەوە پێ درێن تصنیف جیاکردنەوە. باشە من التصنيف من المبسوطات والمختصرات. دیارە علەمای شافعی ئەگەر بێت و علەمای شافعی دەورێکی زۆریان هەیە، یعنی زۆر و زۆری ئەو کتابانەی لە فقهی ئیسلامی نووسرابن زۆربەی زۆری مەزهەب ئەوەندی مەزهەبی شافعی خزمەت کرایە، مەزهەبەکانی دی ئەوەندە خزمەت نەکرایە. ئەوەندی کتێب لەسەر مەزهەبی شافعی هەیە، ئەوەندە کتێب لەسەر مەزاهیبی دی چییە؟ مەزاهیبی دی نییە، مەزاهیبی دی نییە. ئینجا ئەو کتێبانە پۆلین دەکرێن، دەبنە دوو زۆر، جۆرێکیان درێژن وەکو ئێستاکە یەک لەوانە کتێبەکە بوو ناوی ئیمامی جوێنی بوو، کتێبەکە ناوی چ بوو؟ دەی نهاية المطلب في دراية المذهب. باش ئەوە مبسوطاتە. ئیمامی نەوەوی شەرحێکی هەیە لەسەر مهذبی ئەبو ئیسحاقی شیرازی، پێی دەڵێن چی؟ المجموع. مجموع، مجموعیش چیە؟ میلەن چیە؟ میلەل مبسوطات، زۆر دوور و درێژە، مەوسوعەیە. هەروەها ئیمامی ماوردی حاوی کتێبێکی الحاوی في فقه الإمام مذهب الشافعي، ئەویش مەوسوعەیە، کتێبەشی کەواتە مەبسوط زۆرن کتێبەکان. کتێبەکان چیە؟ کتێبەکان زۆرە. بەس ئەگەر بێت و شەرح ئەو شەرحی لەسەر مینهاجی کرا کتێبەکان بینین نزیکەی هەموو پێ دەری مەبسوطات، دوور و درێژە. هەوەکەی لەسەر مهذبی کرایە بە هەمان شێوە، هەروەکەی شەرحمان هەیە لەسەر محەڕەری کرایە بە هەمان شێوە. هەروە ئیمامی غەزالی بە خۆش چی کردیە کە چەندەها کتێبی دانایە، ئەوانە هەمووی کتێبەکانی ئەگەر بێت و ئەوە هەموو مەبسوطات. والمختصرات هەروە کۆمەڵە کتێبێکیمان هەیە مختصرن، پوختن، پوختن. ئینجا کتێبەکان وقد أكثر أصحابنا کە علەمای ما کتێبی زۆریان نووسیە، تألیفی زۆریان کردیە، چ لە مبسوطات و چ لە من المختصرات. وأتقن مختصرین، ئەوە کە دەیهەوێ بگاتە ئەوەی باشترین مختصر لە مەزهەبی شافعی ئیمامی نەوەوی دەرێ المحرر. محرر یعنی چ؟ محرر ئیمامی رافعی هاتیە لە وەختی خۆ کاتێک محرر رافعی لۆ ئەو کتابەی دانایە، کاتێک ویست کەسێک هاتیە قاضی بی لەسەر مەزهەبی شافعی یا مفتی بی، دەبا کاتێک فتوای دەدا دەبا هەموو کتێبەکانی نۆڕی بە چوو بە ئەو کتێبە چ دەرێ، ئەو کتێبە چ دەرێ، ئەو کتێبە چ دەرێ، ئەو کتێبە چ دەرێ. لە پاشەوەی بە خۆی دەبا هات خۆی ماندی کرد بە چهار ڕەئی، چهار ڕەئی بەڵگەی لەسەرە، چهار ڕەئی کاکە ڕاجحە. بەڵام ئیمامی ڕافعی هاتیە محەڕەری کردیە، مەزهەبی شافعی چ لێ کردیە؟ ڕەئی ڕاجحەکەی چ لێ کردیە؟ لە ناو ئەو محەڕەرەی دانە بەپێی علمەکەی خۆی، بەپێی علمەکەی خۆی، بۆیە ناوی لێ نایە محەڕەر. ئەوەی تحریری کردیە لە مەزهەبی شافعی تحریری کردیە هەتا خەڵی هێنزاوە، هەتا ئەو مختصری دانایە، بۆیە باشترین مختصرە، چونکە مەزهەبەکەی مەزهەبی ئیمام شافعی لەو مەتنەی کۆ تۆ چ ڕەئیەکی دانایە؟ ڕەئی ڕاجح، کەوا ڕەئی ڕاجحەکەی دان، بۆیە ناوی لێنا محرر. المحرر للإمام أبي قاسم الرافعي، کە باسی ئیمامی ڕافعیمان کرد، ئەوە بزانم دەرسی یەکەم و گوتمان ئیمام ڕافعی چێ و چێ نییە. هەر کەسێک بووە کە خەڵکی قەزوین بووە و هەروەها بابی عالم بووە و ینی لە خێزانێکی کە بە شێوەک لە شێوەکان حتا داپیریشی عالیمە بووە، عالیمە بووە، دەرسی بە شێ گوتیە، دەرسی بە ئافرەتان گوتیە. باش رحمه الله تعالى ذي التحقيقات، لێرە گوتمان محرم تحقیقی کردیە، لێکۆڵینەوەی کردە، تحقیقی لە چ کردیان؟ لە مەزهەبی شافعی لێکۆڵینەوەی کردیان لە ئەقوالەکانی ئیمامی شافعی. هەروەها لە ئەقوالەکانی عولەمای مەزهەبی شافعی، چونکە دەبی بزانی ئیمامی شافعی هەندە خۆ ئیمامی شافعی لە هەموو مەسائلێکی فقی هەندێک بەجێ هێشتراوە، لەوانەیە لەو سەردەمی هەندێک بابەت چییە بابەت لە لای وی نەبووە، بۆیە نەسی ئیمامی شافعی لەسەر نییە. بەڵام علەمای پاش ئیمامی شافعی هاتینە بەواستەی ئەو ئوسوڵەی ئەو ئوسوڵی ئیمامی شافعی بڕوای پێ بووە، مابێن فقی ئوسولی فقهەکە، چونکە هەموو مەزهەبێک چی هەیە؟ ئوسولی فقهی بنچینەکانی چی هەیە؟ بنچینەکان بەواسطەی ئەو بنچینەی کە لە سەمەسی ئیمامی شافعی هاتی فتوایان دا، بەڵام لەوانەیە جۆرێک فتوای دابی ئەوە جۆرێک بە فتوای دابی. کەواتە لێرە محرر هاتیە چی لێ کرد؟ تحقیقی کردیە، لە کۆڵینەوەی کردیە لە قەولەکانی مەزهەبی شافعی، لە قەولەکانی ئیمام شافعی خودی خۆی کە چەند قەولی بە قەولی جدید و قەولی قەدیمی هەیە. لە پاشەوەی هەروەها لە ئەقوالی علەمای شافعیش هاتیە تحقیقی کردیە، لە کۆڵینەوەی کردیە، ئینجا هاتیە ڕەئیەک لە ڕەئیەکانی چی لێ کردیە؟ ثابتی کردیە. وهو كثير الفوائد. باش بزانە ئەو کتێبە زۆر زۆر سوودی هەیە. عمدة في تحقيق المذهب، کە سەرپشکە یان لە پێشەوەیە، عمدەیە لە بۆ سێ لە بۆ لێکۆڵینەوەی لە مەذهب بگاتە مەذهبی ئیمام شافعی چ ڕەئیەکی هەیە. معتمد للمفتي، هەروەها کەسێک ئەگەر بێت و مفتیش بی اعتمادی لەسەر دەکا و ڕاستەخۆ دەتوانی بگەڕێتەوە سەرەوەی بتوانی فتوای لەسەر بدە. وغيره من أولي الرغبات، هەروەها لە غەیری وانیش کە ئەو کەسانەی کە ڕەغبەتێکیان هەیە لەوەی فێری علم بن یان فێرە شتێک بن. باش وقد التزم مصنفه، لێرە ئیمامی نەوەوی دەرێ مصنف چی کردیە؟ لێرە باسی محررە هەتا ئێستاکە. وقد التزم مصنفه رحمه الله أن ينص على ما صححه معظم الأصحاب. باش بۆتمان ڕأی هەیە، ڕأی هەیە ونیا لە پاشی علەمای شافعی هاتینە قەولیان هەیە کە علەمای شافعی دوو جۆرە مجتهیدمان هەیە، مجتهیدی مطلقمان هەیە، مجتهیدی مەذهەبیشمان هەیە. لێرە کاتێک باسی ئەصحاب دەکەین یعنی ئەو ئەصحابانی کە مجتهیدن لە مەذهەبی چێ؟ لە مەذهەبی شافعی. کاتێک تەمەشا قەول شتێکیان کردیا، مابرێن بابەتێک مەسئلەیەکیان کردی، ئەو مەسئلە هاتینە چەند کەسێک چەند مجتهیدی ئیمام شافعی قسەی لەسەر کردیە، لەوانە دە کەس قسەی لەسەر کردی، کەواتە دە ڕەئیمان و دروست بووە، دە ڕەئیمان و دروست بووە. کاتێک ئیمامی ڕافعی مەنهەجێکی هەبووە دەرێ کاکە ئەمن لەگەر ئەوەی دامە کە ئەگەر زۆرینە لەگەردا چ بن ئەوی هەردەبژێرم. یعنی ئەگەر بێت و هەشت علەمای شافعی ئەصحاب گوتیان کاکە ئەو مەسەلە بەو شێوەیە، سێیان گوتیان بەو شێوەیە، مصنف چیانی هەربژاردە؟ هەفتەکە هەربژاردە فی الغالبی. چ؟ فی الغالبی بەو شێوەیە. بەڵام هەندی مەسائل هەیە معظەمی ئەصحابیش گوتیان کاکە بەو شێوەیە، بەڵام ئیمامی ڕافعی گوتی کاکە بەو شێوەیە. لۆ؟ لەبەر ئەوەی بەڵگەکانی لە لای ویسیا بەڵگەی ئەو کەسانەی کە جمهوریش نەبوونە بەڵگەکەیان بەهێزتر بە ئیمامی ڕافعی چی کردیا؟ ئیمامی ڕافعی ڕاجی تەرجیحی کردی و بە ڕاجحی دانا. بۆیە بەڵام لە زۆرینە زۆرینە ڕافعی چی کردیا؟ بەپێی ئەکثەریەی کردیا، بەپێی ئەکثەریە کردیا. بۆیە إمام نووي فرمي وقد التزم مصنفه رحمه الله أن ينص على ما صححه معظم الأصحاب. زۆرینەی ئەصحاب لەسەر چ بن؟ ئیمامی ڕافعیش ئەو ڕەئیەی بەس دانایە، ئەو ڕەئیەی بە پەسەند دانایە. بەڵام چیش هەیە؟ لە هەموو قاعدەیەک چی هەیە؟ استثناء هەیە، ئەو قاعدەی لە بۆ خۆدانایە. بەڵام لە هەمان کاتێکی کاتێک بینیتی جمهور جمهور و هەروەها لەگەڵ قلە، بەڵام ئەدیلەی قلەکە بەهێزتر بووە، ئەگەر یەک کەسیش بێ ڕاستەوخۆ چی کردیە؟ تەرجیحی ئەو مەسەلەی کردیە کە مخالفی جمهوریشە. هەروە ئیمامی نەوەویش بەو شێوەی ووفا بما التزمه. هەروەها لە زۆرینەش کاتێک ئەو مەرجەی دانایە ئیمامی ڕافعی لە بۆ خۆی کە کاتێک دێ تەحقیقی مەذهەب دەکا ئەو ڕەئیانە زیاتر پەسەند دەکا کە زۆرینەی عولەمای شافعی لەسەرە، ئەو مەرجەی لەسەر خۆی دانایە مەرجەکەشی چییە؟ مەرجەکەشی التزامی پێوە کردی و پێی پاوەند بە. وهو من أهم ئەو مەرجەیەش ئەو مەرجەیەش کە ئیمامی ڕافعی دانایە لە هەمووی گرنگترە لە بۆ چییە؟ لە بۆ ئەوەی بتوانی لێکۆڵینەوە لە مەزهەبی ئیمامی شافعی بکە و کە جیهانیان پەسەند بکە و ئەو أهم المطلوبات یان لە هەمووی گرنگترە لە بۆ چێ؟ لە بۆ ئەو کەسانی کە طالب علمن، چونکە طالب علم دە ڕەئی ڕاستەخۆ ئیمامی ڕافعی هەتی کاکە دەێت لەو دە ڕەئیەی ئەو ڕەئیە چییە؟ ئەو ڕەئیە پەسەندە. یان لە سێ ڕەئیمان هەیە ئەو ڕەئیە پەسەندە، ئەو ڕەئیە پەسەندە. بەرچی کابرا ناگەڕێتەوە سەری، دەزانی ئیمامی دەزانی ئیمامی ڕافعی کاتێک ئەوەی بە پەسەندانەیە زۆرینەی ئەصحاب لەسەر چنە؟ زۆرینەی ئەصحاب لەسەر چنە؟ لەسەر ئەو ڕەئیەنە في الغالب گۆتمان في الغالب. باشە ئەگەر بێت و وەها کتێبێکی چاکە من ئەقتنی باشترین مختصرە هەروەها عمدەشە لە بۆ مفتی و عمدەشە لە بۆ قاضی و عمدەشە لە بۆ غێری وی و هەروە مەنهەجەکەشی مەنهەجی چاکە باشە ئیمامی نەوەوی خێرە تو هاتیە کتێبێکی ددانایە مختصرەکی ددانایە لێرە جواب دەداتەوە لكن لێرە هاتیە و جارێ دێ چیە لكن في حجمه كبر. لا بەڵام ئەگەر بێت و تەمەشا حەجمەکەی بکەین حەجمەکەی زۆر زۆر گەورەیە. کاتێک و حەجمە گەورە ئیمامی شافعی مقارنەی کردیە بە سەردەمی خۆی، یعنی ئەو بابەتێکی تاریخی لۆ باس دەکات، بابەتێکی تاریخ لۆ باس دەکات. دەرێ کاکە ئەو کتابەی کاتێک ئیمام رافعی دانێ لۆ سەردەمی خۆی زۆر زۆر باش بووە، بەڵام ئێستا لۆ سەردەمی من سەردەمی زۆرە. عن حفظه يعجز عن حفظه. کەسێک ئەگەر بێت و بیوێ محەڕەری لەبەر بکا لەسەری زۆر زۆر گرانە. لێرێ لكن في حجمه كبر يعجز عن حفظه أكثر أهل العصر إلا بعض أهل الغايات. لەبەرئەوەی زۆر گەورەیە، هەروە ئەوەش دەبتە هۆی ئەوەی چونکە مطول مطول لۆ مطولە هەتا مانایەکی زۆر بدا و مانایەکی زۆر بدا لە بۆ فەهمە شتەکان کە مەبسوطات دەکەی کتێبێکی دوور و درێژ دەکەی خۆ لە بۆ حفظ نییە، لە بۆ کەسەکەی بەرامبەر تەواو لە مەسەلەکەی سێ بگا. مختصر لە بۆ تێشتی لۆ مختصر دەکەی للحفظ. باشە ئێستا کە محڕڕیش لەو سەردەمە ناتواننی حفظ بکرێ، کەواتەم هاتیمە دێم کاکە ئەو محڕڕەی چ لێ دەکەم؟ دەیکەمە گسکەتری دەکەمەوە کورتری دەکەمەوە لە بۆ ئەوەی ئەهلی علمی ئەو سەردەمە چی لێ باونی ئەهلی علمی ئەو سەردەمە ئیمامی نەویسیا بتوانن چی لێ بکەن؟ بتوانن حفظی بکەن. لكن في حجمه كبر يعجز عن حفظه أكثر أهل العصر إلا بعض أهل الغايات فرأيت أهل العنايات فرأيت اختصاره في نحو نصف حجمه. بۆیە من بە باشم زانی چی لێ بکەم؟ محەڕەری بکەمە نیوەی چێ؟ نیوەی حەجمی خۆی. یعنی ئەگەر بێت و 10 پەڕ بی بیکەمە چەند؟ بیکەمە پێنج پەڕ، ئەگەر 20 پەڕ بی بیکەمە نیوە. باش مەبەست من چییە؟ ليسهل حفظه مع ما أضمه إليه إن شاء الله تعالى من النفائس المستجادات. لەبۆ ئەوەی بتوانرێ ئەهلی عەسری ئیمامی نەوەوی چی لێ بکەن؟ لەبەری بکەن. یعنی ئەو شتەی باس دەکەن لە بۆ ئێستا کە گەر بێت و برین کاکە خۆ گەر بێت و کە ئێستا قورئان حفظ دەکرێ، خۆ قورئان زۆر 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 زیاترە لە چی حفظ دەکرێ. برێ وەڵڵاهی کاکە مەتنی ئیمامی نەوەوی حفظ ناکرێ، ئیمامی محەڕەری حفظ ناکرێ، حفظ دەکرێ. مەسەلەی حفظ بەردەوامیە. حفظ چییە؟ بەردەوامیە. کابرا بەردەوام بی لەسەر بڕیار بدە کاکە ئیمام من منهاج ئیمامی نەوەوی لەبەر دەکەم، پلانێکی لە بۆ دامنێ، ڕۆژانە ئۆندە لەبەر دەکەم، بەو شێوەی کە قورئان لەبەر دەکرێ بەو شێوەش هەموو شتێک چییە؟ لەبەر دەکەی. پێویستی بە مڕاجعەی، مڕاجعە نەکەیەوە کە قورئان لە هەموو شتێکی گەورەترە، کە مڕاجعەی نەکەیەوە چی لێ دێ؟ لەبیر دەکرێ. کاتێک کە قورئان لەبیر دەکرێ، ئەگەر بێت و شتێک لەبیر نەکرابە لە بە مەقامی، لە بە مەقامی بەرزی قورئان لەبیر ناکرێ. کە قورئان لەبیر دەکرێ ئەوەش لەبۆ ئەوەیە حیکمەتەکەی ئەوەی تێدایە تاکو کە ئینسانەکە بەردەوام لە چ دابی؟ لە زکر و بەردەوام ڕازعی بکات و بخوێن تۆ خێری بگاتێ. کاتێک کە قورئان لەبیر دەکرێ ئەو بابەتانەی ترسی هەر زۆر زۆر بە ئاسانی چیە؟ لەبیر دەکرێ. بەڵام برێ وەڵای کاکە یعجز عجز نییە، بەڵکو عجزەکە عجزیەکی یعنی چیە؟ کەسەکان وانێک ئەو تەمبەڵیەی ئینسان خۆی توش کردیە، کاتەکانی خۆی بە شێوەک لە شێوە بەشتیری سەرف دەکەن، لۆی ناتوانێت چی لێ بکە؟ ناتوانێت لەبەر بکە. باشە فرأيت اختصاره في نحو نصف حجمه ليسهل حفظه ما أضمه إليه إن شاء الله تعالى من النفائس المستجادات. هەروەها کاتێک بڕیارم دا کورتی کەمەوە لە بۆ نیوەی، لە بۆ نیوەی، هەر ئەوەش نییە ئیشی من تەنها کورتکردنەوە بی، کەواتە من هیچم نەکردی ئیمامی نەوەوی. لەگەر ئەوەش چەند شتێک لە خۆ نەگرن إن شاء الله تعالى لە شتی چاک، مستجدات یعنی شتی محسین و شتی چاک. باش کاتێک زانیمە کە کورتی کردەوە لە پاش ئەوەی یعنی زیادەی خۆشی هاویشتە سەرێ ئیمامی نەوەوی، زیادەی خۆشی هاویشتە سەرێ، زیادەکەی ئیمامی نەوەویش بێ لەوەی کردە نیو، بێ لەوەی کردە نیو هاتیە هەندێکی دیشی زیاد کردیە، نیوەی ئەو نیوەی زیاد کردیە. وتمان بەخۆی کردەوە نیوە، بەخۆی کردەوە نیوەی محەڕەری کردەوە نیوە. بەڵام هاتیە زیادەیەکی لە سەدانایە نیوەی ئەو نیوە کەواتە بوویتە چەند ئەگەر بێت و کەواتە بوو کەواتە ئێستا چەند بەش کە ئەنەما محەڕار کانەوە محەڕەری کورد کردۆ لە چار بەشی کردۆ چەند بەش کردێ بەش یەک بەشی چ لێ کردیا دوو بەشی ئیوی حەزف کردیا مختصری کردو نەک حەزفی کردیا مختصری کردیا کورتی کردۆ بەشەکی خۆشی چ لێ کردیا زیادی کردیتەوە ئەو بەشەی زیادی کردتۆ لێرە ئێستا کە دێ تەرکیز دۆستۆ دەکات مەنهەجەکەی خۆ ڕۆ دەکاتەوە ئەگەر بێت تو لەو مەنهەجە گەیشتی چونکە ئەوانە مصطلحاتە چۆن دەی مەتنی باوێن شاتیبی دەخوێنی لە قراءەتی سەبع دەبینی هەمووی چی تێدا جفرەی تێدا هەموو مصطلحاتی تێ مصطلحاتان دەبی لە بیدایەتدا حەڕەمەین ئەوێ مەکیین ئەوێ بنین ئەوێ باشە بەسریێن ئەوانەنە کوفی ئەوانە پیتەکان حا دەلالەتی فلان کەس دەکات جیم بە دەلالەتی فلان عالم دە لێرەش بە هەمان شێوە ئیمامی نەوەوی هاتێ چییە مصطلحی دانێ ئەو مصطلحە مانای خۆی هەیە ئەگەر لە مصطلحانە گەیشتی تۆ ئەوی دەخوێنی زۆر زۆر بە ئاسانی تێدەگەی ئەگەر لە مصطلحانەش نەگەیشتی پێویستە خۆت تێبگەنی هەتا ئەو دەرسە ئیسفادەی هەبی. منها لەو شتە چاکانەی کە ئیمامی نەوەوی دەرێ کاکە زیادم کردیە لە بۆ محەڕەڕی کە دوو بەشی محەڕەڕم هێشتەوە بەشێکی خۆشم لە پاشەوەی لۆی زیاد کردیە التنبيه على قيود في بعض المسائل هي من الأصل محذوفات. هەندێ شتم زیاد کردیە هەندێ کۆتم زیاد کردیە لەوانەیە کە ئیمامی ڕافعی کەلیمەیەکی هابی ئەو کەلیمەی بە مطلقی هینایە یان باسی مەسەلەیەکی کردیە ئەو مەسەلەیە بە مطلقی نە بەڵام ئیمام نەوی هاتیە ڕۆنی کردو ئەو مەسەلەیە بە چ شێوەیەک بەو شێوەی دەبی هاتە چی لۆ زیاد کردیان قەیدی لۆ زیاد کرد کۆتی لۆ زیاد کرد ئیزا قەیدیشیان کە مطلقە مقەیەدی دەکە یان عامە خاصی دەکا بەو شێوەی لێ کردی کەواتە یەک لە شتە وهي من الأصل محذوفات. لە ئەسڵدا ئەسڵ لێرە مەبەستی چییە؟ وهي من الأصل محذوفات. لە ئەسڵدا چییە؟ محذوفە ئەو قەیدەی تێدا نییە بەڵام ئیمامی نەوەوی ئەو قەیدەی لە بۆ چی لێ کردیە؟ ئەو قەیدە لە بۆ زیاد کرد ئەوە یەکەم ئیشی چییە؟ بریتیە هەندێ تنبيه على قيود في بعض المسائل. هەندێ مەسائل هاتیە بە مطلقی ئیمامی ڕافعی باسی کردیە بەڵام ئیمامی نەوەوی چی لێ کردیە؟ قەیدی لە بۆ دانێ مەرجی لە بۆ دانێ کۆتی لە بۆ دانێ دەی بەو شێوەی بی ئەو یەک. ومنها مواضع يسيرة ذكرها في المحرر على خلاف المختار في المذهب كما ستراه إن شاء الله تعالى واضحات. هەندێک مواضعی یەسیرمان هەیە کەممان هەیە ذكرها في المحرر لە محرردا باسی کردیە على خلاف المختار. ئەمە گوتمان گوتمان کە ئیمامی ڕافعی لە ئەسڵدا على خلاف مختار نارێ ونیە گوتمە ئیلا شتان هەر دەبژێ قال أكثر أصحابنا ونیە بەڵام هەندێ مەسایلی کەمی هەیە ئیمامی ڕافعی هاتیە على خلاف المختار على خلاف ئەکثەریەی گوتی ئیمامی نەوەوی لەو کاتی ئەو مەسایلانە چ لێ دەکات ڕۆن دەکاتەوە کاکە ئەو مەسەلی ئیمامی ڕافعی لێرە کە ڕۆنی کردەوە على خلاف المختار مختارەکە چی ئەوەیە بەڵام بەسەر خلافی چیە بە خلافی مختار چوە کاتێک دێ ئیمامی نەوەی ئەوەی تەرجیح دەکا چۆن دەزانی ئیمامی نەوەی کاتێک دەرێ ئەوە على خلاف المختار هەر کاتێ قلت دیت هەر کاتێ قلت دیت لە منهجی لێرە لەو کتابەی مناهج الطالبین بزانە ئەو قولە قولی چییە ئیمامی نەوەی دەی قلت لە پاشەوەش دەی والله أعلم. یعنی ئەوە چی ئەو ڕەئیە ڕەئی چێە ڕەئی ئیمامی نەوەویە مفهومە هەگۆتی قلتو یعنی ئیمامی نەوەویە لە پاشەوە دەری والله أعلم. بۆیە لەوێ لۆ تڕۆن دەکاتەوە ئەو قسەیە کە على خلاف المختار في المذهب كما ستراه. لە پاشەوەی کە چەند نمونەیەک لە بۆ تڕۆن لە ستراه إن شاء الله تعالى واضحات. کە ئەو بابەتە زۆر زۆر بەڕوونی لەو کتێبەی چیە لەو کتێبەی زۆر زۆر بەڕوونیم کردووە کە تەرکیزم لەسەر کردیە. کەواتە یەکەمیان گوتمان قیودی لە بۆ زیاد کردیە هەروەها دووەمیشیان چیە؟ ئەو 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 تحقیقاتەی کە ئیمامی ڕافعی کردیە هەندێک ڕەئی هەڵبژاردیە کە على خلاف المختار کە علەما دەرێن 50 مەسئلەیە 50 مەسئلەیە على خلاف المختار ئیمامی نەوەوی لە بۆت ڕۆن دەکاتەوە دەری کاکە ئەوە على خلاف المختارە و بەو شێوەیە و بەو شێوەیە. باش. ومنها إبدال ما كان من ألفاظه غريبا. هەندی ئەلفاظ کە ئیمامی ڕافعی بەکارهێنا لەوان لە سەردەمی خۆ کاتێک ئیمامی ڕافعی بەکارهێنا بی ئەلفاظەکان چییە؟ ئەلفاظەکان غەریب نەبوونە ئەلفاظەکان زۆر زۆر ئاسایی بوونە خەڵک چییە؟ خەڵک تێگەشتێ بەڵام لە ئێستاکە. لەبەر مستەوای عیلمی لە سەردەمی ئیمامی نەوەویش ئیمامی نەوەوی دەرکی بۆی کرد کە مستەوای عیلمی دابەزیە، ئیمامی نەوەوی هەر لە سەردەمی خۆی. کەواتە هاتیمەوە ئەلفازانە هاتم ئەلفازی ترم بەکارهینایە غەریبەکانم وا لە کە غەریبە لە لای چێ؟ لە لای خەڵک، لە لای ئەهلی علم. زۆرینە ئەهلی علم ئێستاکە لە لای غەریب بوو، کەواتە دو ئەلفازانە بەکاردێن لەفزێکی دی بەکاردێن کە لە لای خەڵک چێ غەریب نییە. ئەو موهیمەن خلاف الصواب، یان لەفزێکی بەکارهینایە کە لەفزەکە دەلالەتی ئەوەی دەکە کە صواب نییە. بأوضح وأخصر منه بعبارات جليات، هاتیمە ئەو عیبارەتەم گۆڕیە عیبارەتێکی زۆر زۆر ئاشکرا و ڕوونم بەکار هینایە کاتێک طالب علم دەخوێنتەوە زۆر زۆر بە ئاسانی چیە تێی بگە. ئەوە لە بۆ زمانی ئیمامی نەوەویە. بەڵام ئەگەر بێت و ئێستا کە ئێمە باسی مەتنەکەی میناج تاڵیبی بکەین لەوانەیە لەو سەردەمەی چی ئەلفازی لە بۆمە چی ئەلفازی زۆر زۆر غەریبی چیە تێدایە. لەبەرئەوەی مستەوا عیلمی ئێستا کە گەر بێت لە سەردەمی ئیمامی نەوەوی مستەوای عیلم ئیمامی نەوەوی دەری دابەزیە بۆیە من ئەوە دەکەم کەواتە لێرە ئێستا کە هەر مستەوای عیلمی هەر زۆر زۆر دابەزیە. باش ومنها لە دوای ومنها بيان القولين والوجهين والطريقين والنص ومراتب الخلاف في جميع الحالات. باش ئەو ئەیستا ئەوە قولین یعنی چ؟ ئەمە چەند مصطلحی بەکارهینایە قولین وجهین و طریقین بۆ ئەوی نێزیک تۆ زۆر بە زۆری لەبەر ئەنگۆ شارەزانە لە قڕاعەت لە قڕاعەتی قورئان. کاتێک ئیمامی عاصم دەرێ ئەوە بەو شێوەی دەخوێنێتەوە ئەوە پێی درێن چ؟ قڕاعە. کاتێک ئیمامی شعبە دەرێ کاکە ئەوە بەو شێوەی دەخوێنرێتەوە درێن چ؟ ڕیوایە. کاتێک ئیمامی شاتبی دەرێ کاکە بەو شێوەی ئیمام شاتبی کە قارئ باشە کاتێک دەرێ بەو شێوەی دەخوێنرێتەوە ئەوە دەرێن طریقە. دەبین مصطلحەکان چییە؟ ئیمام ڕا ئیمام لەبەر ئیمامی ئیمام عاصم کاتێک ئیمامی عاصم قراءەتی بەکاردێن قارئە، بەڵام ئەگەر بێت حەفص یان شعبەی بەکاربێنی ڕاویە. لەبنەوان دەبتە چ؟ پێی دەێن طرق. لەبنەوان دەبتە چ؟ طرق. باش کەواتە لێرە قەولین ئەگەر بێت و قسەکە قسەی ئیمامی شافعی بوو دوو ڕەئی هەبوو، ڕەئیەکی دەرێ ئەو مەسەلە بەو شێوەیە لە شوێنێک دەرێ کاکە ناوەڵە بەو شێوەیە هۆندوش لە ئیمامی شافعی هاتیە. کەواتە ئیمام شافعی چەندی هەیە؟ دوو قەولی هەیە. دوو قەولی هەیە. کاتێک دوو قەولی هەیە کاتێک ئیمامی نەوەوی دێ ڕەئیەک لەو ڕەئیانە بە پەسند دەزانی، ڕەئیەک لەو ڕەئیانە بە پەسند دەزانی چ لەفزێکی بەکاردێنی؟ الأظهر والمشهور. یعنی ئەوەکەی مصطلحی قەولەین گۆتمان چییە؟ یعنی بەراوردێک دەکرێت لە بینی قەولەکانی ئیمامی شافعی، قسەکانی ئیمامی شافعی. جزار سێ قسەی هەیە. باشە دێی بەراورد دەکرێت لەو بەراوردکردنە، لەو بەراوردکردنە یان پێی دەرێ ئەظهر یان پێ دەرێ چی؟ مەشهور. لە دوای ئەو دوو لەفزانە ڕوون دەکەینەوە بەرامبەری ئەظهر چییە بەرامبەری مەشهوریشدا چییە. مەفهوم ئێستا گوتمان قەولەین، هەر قەول لێرە بەکار هات لە مینهاجدا قەول بەکار هات يعني في القو في قولين في قولين دەبی بزانی في قولين يعني في قولين ئیمامی شافعی. دەبی ڕا پێویست ناکە هەموو جارێ لۆ ئیمام لەفزی ئیمامی شافعی لۆ بنووسی، چونکە ئەگەر بێت ئەوە بە کتابەکە بەس لەوانەیە چەند جارێک چەندەها جار ناوی ئیمامی شافعی هاتبا و لە پاشەوەی ئەو مختصەرەسی لێ دەهات متەوەڵتر دەبوو. بەڵام ئیمام رافعی ئەوەی نەکردیە، ئیمام رافعی ئەوەی نەکردی، فەرقی بینی قەول و وەجهی نەکردیە. بەڵام ئیمامی کە یەکەم ئەو ئیبداعی ئیمامی نەوەوی کردی ئیبداعێکە کە لە بۆ ئەوەی چیە شتەکان لێک جودا بکات و طالب علم زۆر زۆر بە ئاسانی بتوانی شتەکان چی هەضم بکە. بەڵام لە ئیمامی لە محەڕەردا جیاوازی نەکردیە، مهم اختلاف هەبی گوتی قەولەین، جاروێ جاروێ قەولەکەی ئیمامی شافعی گوتی فی وجهین، بەڵام هاتیە چی لێ کردیە؟ ئەگەر بێت اختلاف لە بینی قەولەکانی ئیمامی شافعی هەبی گوتی قەولەین. والوجهین، وجهینیش لە بۆ ئەوەی بەکاردەهێنی ئەگەر بێت و اختلاف هەبوو لە چێ؟ لە قول الأصحاب. قول الأصحاب، أصحاب يعني أصحاب مذهب. بابن إمام رافعي قسەیش دەرێ، ئیمامی نەوەوی شتێک دەرێ. یان ئەگەر بێت و ئیمامی نەوەوی کە خۆ حساب ناکرێ، خۆ حساب نەکردیا، بابن ئیمام رافعی شتێک دەرێ، ئیمامی جوێنی شتێک دەرێ، ئیمامی غەزالی شتێک دەرێ، ئیمامی موزەنی شتێک دەرێ. باشە ماوەردی شتێک دەرێ. ئەو هەموو شتانە هەموو پێ دەرێن چێ؟ من الوجوه. من الچێ؟ من الوجوه. کاتێک وجوه بەکاردەهێنرێ، کاتێک دێنێکی دەکەینە راجح. ڕاجحەکان پێ دەرێن ئەصح یان صحیح. ئەمە عیلاقەمان لە مەرجوح نییە. ئەوەکە ئێستا کە ئەظهر و مەشهور ڕاجحن هەردووکیان. عیلاقەمان لە ضعیفەکە نییە، دوای ضعیفەکە ناوی لێ دەنین. لەکن ئەمە چونکە ئەو هاتیە لەفزەکان گرنگی بۆ شتێک بدە کە صحیحەکەیە. ئەگەر بێت وەجهەین بێ لە بۆ ئەو ڕەئیە ڕاجحە چ بەکارهێنایە؟ دوو مصطلحی بەکارهێنایە. مصطلحی ئەصح صحیح ئەصح لە پاشەوەی صحیح. باش والطريقين ئەو جارێ دوو ڕێگە لە مەزهەبی ئیمام شافعی لە بۆ تەئلیفی کتاب دوو ڕێگا هەیە مەنهەجمان هەیە یعنی ئەوە دوو ڕێگا دوو ڕێگاکە لە بینی ڕێگای عێراقیان و ڕێگای خوراسانیەکان ئەوە پێی دەنێ ڕێگا پەیوەندی بە شوێن دەرە عیلاقەمان نییە زۆر کەسە عیلاقەمان بە وەجهنانی عیلاقەمان لە طریقەتە طریقە دوو ڕێگامان هەیە لە مەزەوی ئیمام شافعی لە تەلیفی کتاب لە تەلیفی کتاب تەلیفەکە درێن یان لە نووسینی کتێب کتێب تەلیفەکان کە طریقەی عێراقیمان هەیە لەگە طریقەی سێ خوراسانیەکان ئەگەر بێت و لەو دوانە بووین دەرێن کاکە لەو کاتەی کە وحيث أقول المذهب فمن طريقي كدري مذهب کەواتە عیباڕەتی مەذهەبی بەکارهینا یعنی دوو ڕێگە یعنی ئەو طرق چە ڕێگای تر هەیە بەڵام لە مەذهبدا ئەوەیە یعنی خوراسەکانیان ئەوە دەرێن عراقیەکانیان ئەوە دەرێن بەڵام لە مەذهبدا ئەوەیە ئەوە ئەو ڕئی تەواوە یعنی جیاوازیە یعنی ڕئیەکەی دی چییە؟ ڕئیەکی دیمان هەیە پێویست ناکە بیرێن مخالفی ئەو ڕئیە مخالفی ئەو ڕئیە والنص مفهوم بۆ ئێستاکە قولین ئەو قولانەیە لە بۆ ئیمام شافعی وجهین قولەکان لە بۆ ئەصحابی ئیمام شافعی طریقین دوو ڕێگامان هەیە لە تەلیفی کتێب و نووسینەوەی کە مەذهبی شافعی طریقێکمان هەیە طریقی عێراقیامان هەیە طریقیشمان طریق خراسانیانمان هەیە دوو ڕەئی هاتیە لەوانە و کتێبەکانیان دەرێکا المذهب ئەوەیە کەەوە مەذهب ئەوەیە کەواتە دوو ڕەئیمان هەیە ڕەئی خورا ئەگە گوتی المذهب کەواتە ڕەئیشیمان هەیە پێچەوانەی ئەو ڕەئیە باشە والنص يعني ما نصه عليه الشافعي کەواتە غێر نصیش هەیە کە دەرین نص ئەو هەیە کە دەرین نص ئەو هەیە کەواتە غێری نصیش هەیە ڕەئی دیشمان هەیە نص بریتە لەوەی کە ئیمامی شافعی چی کردیە لەگەر قەولەین گۆتمان دوو ڕەئی هەیە لە بینی مەزهەبی شافعی ئەوە قەولەینە بەڵام نەسی بەکاردەهێنی یەک قەولی ئیمامی شافعی هەیە بەڵام کاتێک قەولی ئیمامی شافعی هەیە ئەصحابیش ڕەئی دیان هەیە ئەصحابیش چیە ڕەئی دیان هەیە کەواتە ڕەئیەک هەیە نەسە ڕەئیشمان هەیە چیە غێری نەسە باشە کە دەێ وە نەس و کە دەێ نەس بەو شێوەیە کەواتە ڕەئیشیشمان هەیە کە پێچەوانەی چیە پێچەوانەی نەس ئەوی ئەو باس ناکە بەڵام تێدەگەینی کاکە ئەوە نەس ئەو هەیە بەڵام خلافی نەسیشمان هەیە کە لەوانەیە ڕەئیشی دیبی بۆیە کاتێک وشەی نەس هات دەی بزانی کە پێچەوانەشی چییە؟ خلافی نەسە. ومراتب الخلاف في جميع الحالات هەروە مراتب خلافیش ڕۆن دەکەمەوە کە لە بینی ئەصحابەکان في جميع الحالات لە هەموو حالەتەکان ئێستا یەک یەک دەینە سەریان کە ڕۆنیان دەکەینەوە باش ساو مصطلحانە تێگەیشتن قولین وجهین لەگەر طریقین باشە لەگەر النص إذا ومراتب الخلاف ومراتب الخلاف في جميع الحالات. هەروە مەراتبی ئەو پلەبەندیەی کە لە خلاف دروستبە لە بینی ئەصحابەکاندا لە بۆ چ لێ دەکەم؟ لە بۆن ڕۆن دەکەم و دیاری دەکەم. فحيث أقول فحيث أقول في الأظهر أو المشهور قلنا أظهر ومشهور پەیوەندی بە چ هەیە؟ قولين پەیوەندی بە چ هەیە؟ هە گۆتی الأظهر أشهر مشهور ببورن الأظهر والمشهور کەواتە لێرە دوو ڕەئیت هەیە. ئاگادەی من ناک برێ وەڵا کاکە ڕەئیەک ئەظهەڕە یەک ڕەئیەک مەشهورە. ئەو مصطلحە گوتمان لە بۆ ڕاجحەکەی بەکاردەهێنی یعنی ئەو دوو قەولەمان هەیە کاتێک دێین قەولی ڕاجح بە پەسند دادەنێین یان ئەظهەڕە یا مەشهورە. بەرامبەر ئەظهەری شتە چی دیە بەرام مەشهوریش شتە چی دیە یعنی ئەظهەر و مەشهور پێچەوانەی یەک نینە هۆ دووچار ڕاجحن مەفهومە زۆر کەس هێنجە و دووشتان دەخوێنت و لێی تێک دەچی فی الأظهر ئەوە شکاواتە لێرە ئەگەر بێت و ئەظهەر بۆ ئەوکەی دی مەشهورە ئەگەر مەشهور بۆ ئەوکەی دی ئەظهەرە ئەوە نییە هۆ دووچار ڕەئی پەسندن بەڵام حالەت. لە حالەتێکدا ئەگەر بە پەسندمان زانی پێی دەرێن ئەظهر، لە حالەتێکدا بە پەسندمان زانی پێی دەرێن مەشهور. باش لێ ڕۆنی کردەوە فحيث أقول في الأظهر والمشهور فمن القولين أو الأقوال. کاتێک ئەظهر و ئەشها مەشهوری بەکاردێنم کەواتە چ هەیە؟ خلاف هەیە لە بەینی قسەکانی ئیمامی شافعی، لە بەینی دوو قسەی یان لە بەینی سێ قسەی یان زیاتر جەمعەکە. فإن قوي الخلاف، ئەگەر بێتو دوو ڕەئیمان هەبوو، دوو ڕەئیمان هەبوو، ئەو دوو ڕەئیە یەکیان دەرێ بەو شێوەیە، یەکیان دەرێ بەو شێوەیە، ئەوە بەڵگەی خۆی هەیە، ئەوە بەڵگەی خۆی هەیە، ئەوە بەڵگەکەی بەهێزە، ئەوەش بەڵگەکەی بەهێزە، باشە، بەڵام بەڵگەی یەکێکیان بەهێزترە. یان کەواتە هەردوو بەڵگەیان هەیە. کاتێ دەرێ ئەو مەسەلەیە بەو شێوەش، دەرێ مەسەلەکە بەو شێوەیە، دوو قەولی هەیە ئیمامی شافعی، هەردوو قەولی بەڵگەی لە بۆ هینایتەوە، بەڵگەکانیش هەردووکیان ڕوونن، هەردوو بەڵگەش بەهێزن. بەڵام کاتێک تەمەشا دەکەین تەمەشانی بەڵگەی یەکەشیان چیە؟ بەهێزترە. ئەوەی بەڵگەی بەهێزترە پێی دەرێن ڕاجحە، ڕاجحە پێی دەرێن ئەظهر. کەواتە ئەگەر بێت و خلاف لە بەینی دوو قەولی ئیمامی شافعی هەبوو یان سێ قەول هەبوو، خلافەکانیش خلافی بەهێز بوون، خلاف بەهێز گوتمان کۆ دیار دەکەوی؟ هۆردووکیان بەڵگەیان هەبی، هۆردوو ڕەئیەکە بەڵگەیان، بەڵگەکای هۆردووکیان بەهێزتر، بەڵام ئێکیان زیاتر بەهێزتر بوو، لەوە کاتەی ئەوەی کە ڕاجح دەکەین پێی دەرێن چی؟ پێی دەرێن ئەظهر. ئەوە کەی دی کەواتە چی لێ دێ؟ ساقط دەبی، دەبتە چی؟ دەبتە ئیشی پێ ناکەین، ضعیف دەبی، مەرجوحە بەس ضعیف دەبی، هەرچەندە بەهێزیشە، هەرچەندە بەڵگەشی ئەگەر بێت و مقاڕێنە لەگە ڕەئی دی بکەین کە لاوازە لەوانەیە چی لێ بکا بەسەری دازانی، بەرام بەرامبەر ئەقوایەکەی لەوێ بەهێزترە چی لێ دێ؟ ضعیفە یان نا؟ بەرامبەر ئەظهەرەکەی چییە؟ ضعیف دەبی، بۆیە ڕاجحە، ئەویش دەبتە چی؟ دەبتە مەرجوح. ئێستا خلافی باس دەکەین لەو مصطلحانە کە لە بەینی عولەمایاندا هەیە. باشە قلت الأظهر وإلا فالمشهور. ئەگەر بێت و ها خلاف دەمینی يعني ضربي راس وإلا فالمشهور نارێ إذا فإن ضعف الخلاف نارێ ولو لو دەرێ وإلا ئەگەر بێت و بەو شێوەی نەبوو، کەواتە ئەگەر بەو شێوەی نەبوو یعنی چ؟ ئەگەر بێت و خلافەکە بەهێز نەبوو، یعنی خلاف دوو ڕەئیمان هەیە، دوو قەولمان هەیە، قەولی ئیمام شافعیمان هەیە، قەولێکی هەیە بەڵگەی هینای تۆ ڕوونە و ئاشکرایە، بەڵگەکیشمان هەیە ڕەئیەکی هەیە بەڵگەکەی لاوازە. لەو کاتی دەرێن کاکە ئەوە یەکەم چییە؟ مەشهورە کاکەوە مەشهورە، پێویست بەوەی ناکە کابرا لێکۆڵینەوەی لێ بکەوە و تێبڕوانی و فکر کاتەوە و ئیجتیهاد بکە و بزانی ئەو دوو ڕەئیانە چهانیان بەهێزترە. ڕاستەخۆ مەشهورەکە بەهێزە، ڕاستەخۆ ئەوەکەی دی لاوازە، لاوازە ضعیفە. یعنی ئەسڵە خلافەکەی لە بینی ئەو دوو قەولەی چییە؟ قەولی یەکەم بەهێزە، قەولی دووەم چییە؟ بەڵگەکەی ڕوون نییە، کەواتە لاوازە، کەواتە ڕاستەوخۆ دەنی کاکە مەشهور، مەشهور. کەواتە ئەگەر بێت و دوو قەول هەبوو ئیمام شافعی، ئەگەر بێت و ئەو دوو قەولە ئەگەر بێت و جیاوازیەکەیان یان بابرێن ئەدیلەکەیان ئەدیلەی بەهێز بوون، خلافەکە خلافی بەهێز بوون، خلاف بەهێز یعنی نەک خلافەکە لەوەی بری حەلالە و حرام و خلاف بەهێزە، نە خلافەکە لە ڕووی ئەدیلە بەهێز بوون، هۆدوک ئەدیلەی خۆیان هەبوو، هۆدوو ڕەئی ئەدیلەی خۆیان خۆی بوو، پێویستی بەوەی هەبووە تو لێکۆڵینەوەیەکی چاک بکەی، بەدوادوچوونێکی چاک بکەی، ئینجا ئەظهەرەکە لەوە دیارکەوی، ئەوەکەی دەبتە ڕاجح، دەبتە چ؟ دەبتە ئەظهەر. بەڵام ئەگەر بێت و دوو ڕەئی هەبوون، ڕەئیەکیان بەهێز بوو، ڕەئیەکیان لاواز بوو، پێویست بە باندی بوون ناکە، ڕاستە خۆ دەرێ ئەوە چییە؟ مەشهوڕە، مەشهوڕە. باش مەفهومە ئێستا؟ بەڵێ. نا نا کاک ئەصح مەصحومەین باشە کاکە ئەوە لە خۆ تێک مەدە. ئەظهەر ئەظهەرە واز لە ئەصح مەصحی بینە، لەبەرئەوەی ئێستا مصطلحمان دێ ئەصح و ئەصح صحیح دێ، تێکەر مەکە باشە. مصطلحی ئەظهەر ئەظهەرە، ئینجا تو لەناو مێشکی خۆ کولێک دەدەیەوە، یعنی یعنی ڕەئی ڕاجحەکەیە، ئەظهەر ڕەئی ڕاجحە. ئەصحی لێرە بەکار ناینین لۆ لەبەرەوەی شوێنی خۆمان هەیە کە وشەی ئەصحی لە بۆ بەکارهینایە، کاتێک بریم ئەصحە ئەدی ئەصحەکە چییە؟ ئەظهەرە، ئەخە ناکرێەوە، کەواتە لێ تێکەڵی ڕوودەدا. ڕاستە مانایەکانیان لێک نێزیکە، بەڵام لێرە ئیمامی نەوەوی هاتیە مصطلحی دانایە برێ کاک ئەظهەر لە بۆ دوو قەول بەکاردێ یان سێ قەول بەکاردێ، ئیختلافێ لە بەینی ئەو ئەقوالە، ئیختلافەکەش بەهێزە، ئەگەر ڕەئیەکەی ئەو ڕەئیەی دەبتە ڕاجح دەبتە چ؟ ئەظهەرە. ئەدی ئەوەکەی دی چییە؟ بەرامبەر ئەظهەری چییە؟ بەرامبەر ئەظهەری مەرجوح و لاوازە و یعنی بەرامبەر ئەگەر بێت و مقارنەی بکەین لەگەر ئەظهەرەکەی نابرین وەڵا ظاهرە. ڕاستە لە ڕووی بەڵگە ظاهرە، بۆی ئەوەکەی ئەظهەرە. بەڵام ئەگەر بێتۆم عیلاقەمان لەوەیە ئەو دوو ڕەئیە چیهانیان ڕاجحە و چیهانیان مەرجوحە؟ ئەظهەرەکە ڕاجحە. کاتێک ئەظهەرەکە ڕاجح بوو ئەو دەبتە مەرجوح. کاتێک مەرجوح بوو کەواتە بەرامبەر ئەظهەرەی چی لێ هات؟ لاوازە. لاوازە. بەڵام لە ڕووی ئەدلە لە ڕووی بەڵگە چیە؟ ئەگەر مقاڕەنەیان بکەین بەڵگەکانیان چیە؟ هۆدووکیان بەڵگەکانیان چیە؟ ئەو بەهێزە ئەو بەهێزترە. بۆیە بەرامبەر ئەظهەر چیە؟ هەندێک علەما دەڵێن ظاهرە، بەڵام ئەگەر ظاهریش بی لە ڕووی چیە؟ لە ڕووی بەڵگەکەیە، بەڵام لە ڕووی کاتێک ئەوە دەبتە پەسندەکەین دەبتە ضعیف کاکە، دەبتە ضعیف، دەبتە مەرجوح. باشە برایەکانم، باش. بە هەمان شێوە مەشهوریش کاتێک دێین بەرامبەرەکە ئەو مەشهورەکە دەبتە ڕاجح، کەواکە ئەوکەی دی چییە؟ ضعیفەوتەوە مەرجوحە و ضعیفە، ئیشی پێ ناکرێ، ئیشی پێ ناکرێ. چونکە بەڵام لەوانەیە لە مەشهورەکەی لە مەشهورەی کەسێک نێ ڕەئی ضعیفەکە لاوازەکەی بێ تحقیق بکا و برێ کاکە وڵا ئەو ڕەئی لاوازەی بەرامبەر مەشهورە ناتوانێت بەهێزی بکە و بیکاتە ڕاجح. لە بەرامبەر مەشهورەکەی گوت ماچە ضعیفە، ضعیفەکە لە ڕووی چییە؟ لە ڕووی ئەدیلەیە. کەسێک نایە بێ بەراوردی بکە لەگەر مەشهوری ڕۆژێک عالمێک بێ ئەو ضعیفەی بچی لێ بکە بیکەتە ڕاجح. بەڵام لە بەینی ئەظهەرەکەی کە بەرامبەرەکەی هەبوو کە لە ڕووی بەڵگە بەهێز بوو، لەوانەیە کەسێک بێ برێ کاکە ئەو ئەظهەرەی لەکنەتو ئەظهەرە، لەکنەم ئەظهەر نییە، ئەو ئەظهەرەی لەکنەتو ڕاجحە، لەکنەم مەرجوحە. بەپێی بەڵگەکان دێ بەڵگە لۆ ڕێز دەکا و صافی دەکا، صافی دەکا. ئەو اختلافش لە بینی ئیمامی ڕافعی و ئیمامی نەوەوی هەیە. ئیمامی ڕافعی مەسەلەیەکی هەیە، مەسەلەی کە بابرێن شتێک بکەوتە ناو ئاو کە یەسیر بی، کە ئینسان هەست پێ نەکا، ئایا ئاوەکەش قلەتەی نەبی، پیسایش بکەوتە ناوە، ئایا ئەو ئاوەی پیس دەکا یان پیس ناکا؟ ئیمامی ڕافعی دەرێ مختار ئەوەیە کە پیس دەکا. ئیمامیش دەرێ کاکە وەڵڵاهی کاکە مختارەکە ئەوە نییە، مختار ئەوەیە کە پیس نابی. لەکنەوی چیانە؟ لەکنەوی پیسبوونەکە ئەظهەرەکە بووە لە بینی دوو قەولی ئیمام شافعی، لە بینی ئەو دوو ڕەئیە. باشە یان دوشمان هەیە لە مەزهەبی ئیمام شافعی فەرقی بینی لامس و مەلموس، کە دەست لێدان، دەست لێدان لە ئافرەت، ئایا دەست لێدان ئافرەت لە پیاوی بدەیان پیاو دەست لە ئافرەتی بدەستی پێ بکەوێ، ئایا دەست نوێژ دەشکێ؟ ئەو لە مەزهەبی ئیمام شافعی دەشکێ، گومانی تێدا نییە. بەڵام ئایا فەرقی کرایە بینی لامس و مەلموس؟ لە لامس داوەکەی بەخۆی کارەکەی دەکا، دەست لە ئافرەتێک دەکا یان ئافرەتێک دەست لە پیاوەکەی خۆی دەدا، ئەوە گومانی تێدا نییە لە مەزهەبی شافعی چییە؟ دەشکێ، هیچ اختلافی تێدا نییە، یەک ڕەئی هەیە و یەک قەول هەیە و کۆتای. بەڵام لە مەلموسەکە ئەوەکەی دەستی پێ دەکەوی، ئایا دەست نوێژی دەشکێ یان ناشکێ؟ دوو قەول هەیە، قەولێک هەیە دەشکێ، قەولێک هەیە دەرێ ناشکێ. ئەوەکەی دەرێ ناشکێ هاتە تەئویلاتیان لەبۆ کردیە، دەرێن کاکە دەرێن دەشکێ تەواو. دەرێن کاتێک ئەو بەڵگەی دەینەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک نوێژ دەکا کە پێیەکە ئیمامی عائشە لا دەبا و ئینجا تەویلاتی لە بۆ دەکەن و لەو کاتێ سەرما بە لەوانەیە وەکو گۆری لە بەدابی یان لەو خۆیان کە جلکیان درێژ بووە لەوانەیە جلکەکە هاتۆ سەر پێیەکان و ئیدی ئەو تەویلاتانە چی ئەو تەویلاتان لێ دەکە کەواتە دەبینی هۆردوو چێت بەڵگەکانیان هەیە، بەڵگەکانیان هەیە. بۆیە دەبی تەمەشا بکەی لەوانەیە کەسێک برێ کاکە مەلموسە کەسیان ئەوکەی پێی دەکەوی دەست نوێژی چیە؟ دەست نوێژی ناشچێ. بەڵام لە مەزهەبی شافعی هۆردووکیان فەرقی نەکرایە، ئەظهەرەکە چیە؟ هەم لامس و مەلموسیە، هۆردووکیان دەست نوێژیان دەشچێ. کەواتە ئایا ئەبزم چەند دەقەمای هەتا با دێین ئینشاءاللە جیاواز دەکەین ئایا ئەظهەر بەهێزترە یا مەشهور، کامیان بەهێزترە، کە ئەوەش خیلافێک هەیە لە بەینی عولەماکان و ئینشاءاللە باسی دەکەین. وصلی الله علی محمد.